سلاوات لە بێخمانکاری خۆشەویست. من کارزانم مامۆستای زمانی ئینگلیزی. تاوەکو ئێستا تێبینیوت کردووە بەشێک لە هاوڕەکان یەک مەلزەمە بەکاردەهێنن، بەشێک لە هاوڕەکان سەری یەک مامۆستاکەن. ئەو مامۆستایە ئەو مەلزەمەی بۆ ئەوان باشترینە. لە سایسەری ئەو مامۆستای و مەلزەمەیەوە نمرەیان زۆر زۆر بەرز بۆتەوە، زۆر زۆر بەسی و مامۆستایەکەن. تۆش لەسەر قسەی ئەوان ئەچی هەمان مەلزەماکڕی سەری هەمە مامۆستاکەی. ئەگەر پێشتر هەفتا و هەشتاد هەبوو بێ بە هەوڵ ماندووبوونی خۆت، دوای کڕین ئەو مەلزەمەیە، دوای خوێندن لەسەر ئەو مەلزەمەیە بە حاڵ 45 بۆ دێ دیچیەکەی ئەڵێ وەڵاهی خراپترین مەلزەمەیە، هەزار سوکاتی بۆ مامۆستا بەڕزایەکەی. ئەڵێ وەڵاهی بەز مامۆستا نییە، وەڵاهی گونای هاپێت ئەڵان مامۆستا. ئایا هەر بەڕاست ئەو مەلزەمەیە خراپترینە؟ ئایا هەر بەڕاست هاوڕەکان پێیان ڕابردووی؟ ئایا هەر بەڕاست هاوڕەکانت حەسوودن؟ ویستوانە تۆ نمرەت کەم کاتەوە؟ بێگومان نەخێر. سەیری کە هۆکارەکەی ئامەیە. کاتێک هاوڕەکان دەڵێن ئەم مەلزەمەیە باشترینە، بەڵێ باشترینە بۆ ئەوان. و کاتێک شۆش ئەڵێ ئەم مەلزەمەیە خراپترینە، بەڵێ خراپترینە بۆ تۆ. هۆکارەکەی ئەوەیە ئەو مامۆستا بەڕەزدا لە مەلزەمەکەیدا بەو جۆرە مەلزەمەکەیدا ڕشتۆکەوە هاوڕەکانی تۆ لی تێک بگەن نەک تۆ. بابەتەکان بە ڕێگای شۆڕاحکراونکەوە هاوڕەکانی تۆ لی تێک بگەن نەک تۆ. بۆ ئەوان باشترینە، بەڵام بۆ تۆ خراپترینە. لەوانەیە هاوڕەکان جۆرە قوتابیەک بن بە ڕێگای زانسی تێبگەن، بەڵام تۆ بە ڕێگای کورت و ڕێگای خێرا و کۆد و ئامان تێیەکەی. لەوانە تۆ قوتابیەک بە ڕێگای نووسینەکەی دەرخکات تێبگی، بەڵام ئەو مەلزەمەی کە خەڵک ئەڵە باشترینە تۆی کڕی بەو ڕێگایە نییە، بۆیە بۆ تۆ خراپترینە. هەر بۆیە قوتابیان بە تابێت قوتابیانی پۆلی 11 کاتێک پێیانێنە قۆناغی 12 هاتنە پۆستانەکەن. سڵاو هاوڕێن، باشترین مامۆستا کێیە؟ باشترین مەلزەمە کامەیە تاوەکو بیکڕم؟ کۆمەڵێک مامۆستای بەڕزی پێئەدەن، کۆمەڵێک ناونیشانی مامۆستا و مەلزەمەی بۆ نووسن. ئەچێ ئەو مەلزەمانە کڕێکەتی هێنێتە ماڵەوە ئەبینێ خراپترین مەلزەمەی هیچی لێتێ ناکەن. لە کاتێکدا ئەم مەلزەمانە بە ناوبانگترین مەلزەمەکانی کوردستان، هەزارها خوێندکار لەسەر ئەو مەلزەمان سەتیان هێناوە، بەڵام بۆ تۆ خراپترینە. بۆ چونکە ئەو مەلزەمەیە بەو ڕێگای بابەتەکانی تیا چی نەکراواتەوەکەوە تۆ لێی تێبگەی، تۆ قوتابیەک نی لەو مەلزەمەی تێبگەی. هەمان قسە ڕاستە، مامۆستامان هەیە بۆ سەد خوێندکار باشترینە، بەڵام بۆ یەک دانەی خراپترینە. و بە پێچاوانەشەوە بۆیە هاوڕێیان تکایە بوەستن لە وتنی کێ باشترینە و کێ خراپترینە. شتێکمان نییە بە ناوی باشترین مامۆستا، شتێکشمان نییە بە ناوی باشترین بە خراپترین مامۆستا. خراپترین مەلزەمە و خراپترین مامۆستا و باشترین بوونی نییە. من بۆ تۆ باشترینم، بۆ سەتی تر خراپترینم. من بۆ هەزار دانە خراپترینم، بۆ یەک دانە باشترینم. ئامادی خۆم پێکاوە. بۆیە مەرج نییە من باشترین بۆ هەموو کەسێک، و مەرجش نییە ئەو مامۆستا خراپترین بێ بۆ هەموو کەسێک. بڕوا بکەن تەلابە هە بە وتیت مامۆستا خولی مامۆستا کراوەتەوە، چین بۆ خولەکەی ئەبینم یەک دوو تەلەبەی لێیە. وتمە بۆ وتوان ئەمە خراپترین مامۆستایە. کەس لەگەڵ مامۆستا ڕۆیشتم نمری تەواوم هێناوە، سەتم هێناوە. ئێ بۆ چونکە ئەو مامۆستای بۆ تۆ باشترین، نەک بۆ قوتابیەکانی تر. قوتابیەکان تیش ڕاست دەکەن لەو مامۆستا تێناگەن، بۆ ڕێگای بابەتەکان شۆران ناکەکەوە تۆ ئەوان لێی تێبگەن. باشترین ڕێگا ئەوەیە تاوەکو تووشی ئەم هەڵەیەنە بن قوتابیانی پۆلی 11 کاتێک ئەچن بۆ 12 ڕۆژێک بچنە بازاڕ سەیری هەموو مەلزەمەکان بکەن. چێکی هەر هەموویان بکەم لە کام مەلزەمەیە تێگەی ئەوە بکڕە. پێویست ناکە بچی ئەم لە خۆ کۆبکەیتەوە بەخسە ئەم ئەو بکەی. بڕواکە خوێندکاو وتێتی مامۆستا بەس ئەم ساڵ حەوت مەلزەمەم گۆڕیوە، حەوت مەلزەمە بەلانی کەمەوە 45,000 پێداوە. دوای ئەم حەوتەش هێشتا شەر نەگەشتە بە مەلزەمەی دڵخوازکرای خۆی کەوا لێی تێبگە. هۆکارەکەی چی؟ هۆکارەکەی ئەوەیە هاوڕێیەکی لە کویزێک 5-5 هێنا وتێتی لەسەر کام مەلزەمەی سەعید کرد ئەو مەلزەمەیە ڕاکە بیکڕە. بیستی ناوە ڕاکە بیکڕە. سڵاو هاوڕێیان کام مەلزەمە باشترینە؟ ڕاکە بیکڕە. سڵاو هاوڕێیان کام مامۆستای باشترینە؟ ڕاکە سەیری مامۆستاکە و مەلزەمەکەی بکڕە. کەچی خراپترین دەرچووە. تووشی ئەم هەڵەیە مەبن بە هەمان جۆر لە یوتیوب لە خولەکانی پەیمانگا و قوتابخانە هەر شتێکە سەرتا بڕۆ مامۆستاکە تاقیب بکەوە. چییە؟ چی تیایە؟ ئەکاتی ئەتی بۆ خولێک بڵێ من یەکە ڕۆژ تەنها بۆ تاقیکردنەوە دێم، یەکە ڕۆژ پارە نادەم سەیری مامۆستاکە ئەکەم. ئەگەر لێی تێگەیشتی بەردەوام بە، ئەگەر نابکشێ و مەچوو بە خولە، بڕۆ خولەکی تر سەیری مامۆستاکی تر بکەم. لە یوتیوب بە هەمان جۆر ئاساییە دەکرێت لە یوتیوب لەگەڵ تەنها مامۆستا بڕۆی. بۆ منە من مامۆستایەکەم هەموو منەتم شەرع کردووە، لە گرامەرەکەی من تێگەی، چونکە بۆ ڕێگا شەرعیەکەم کە تۆ لێی تێبگەی، بەڵام لە ئیپسۆد تێناگەی. من لە گرامەر باشترینم بۆ تۆ، بەڵام لە ئیپسۆد خراپترین مامۆستام بۆ تۆ. ئاسایە بڕۆ بۆ ئیپسۆد سەری مامۆستایەکی تر بکە. وەچە ئاسایی لێکا دە لەسەر 5 مامۆستا بڕۆ، سەری 5 مامۆستا بکەی. بەڵام بەو مەرجەی ئەو 5 مامۆستایە باسی 5 بابەتی جیاواز بکەن. من گرامەر مامۆستایەکی تر ئیپسۆد ئەو ریدینگ بەو مەرجەی ئەم 5 مامۆستا بەڕزدا بۆ ڕێگا شەرعی بکەن کەوا تۆ لێی تێگەی.
لو کوتای قوتابیان تکایە بۆستن باشترین مامۆستامان نییە نەتۆ مافی ئەوە تێ بم بڵێ باشترین نە ئەویش مافی ئەوەی هەیە بم بڵێ خراپتر بۆ تۆ باشترین بۆ ئەو خراپترین ئاسە بڕۆ مامۆستاکەت بگۆڕە هیوادارم توانیبێتم سوودێکتان پێ بگەێنم تووشی ئەم هەڵەیەمە بن هەزارها قوتابی ساڵانە پارێکی زۆر زۆریان بە خول مەلزەمە دەڕەبەوەی ئەم هەڵەیەەوە خۆتان سوپاس بخوا هەومان ئەبیستین ئەبینین درگ بە شتەکانەکەن بڕۆ خۆتان چێکی شتەکان بکەن شتەکان سیرکەم بزانە کامەی دڵخوازراوی تۆیە بۆ ڕێگایە لێ تێگەی تاقیبکەرەوە دنیا دەکەم 90 کەمتر ناهێنی بەڵام کوێرانە بە دوای پۆستی ئەم و کۆمێنتی ئەو مەکەوە خۆت بە دوایدا بگەڕە ئێمە هەومان جیاوازین هەومان کەساتی جیاوازمان هەیە من بە ڕێگایەك تێگەم تۆ بە ڕێگایەکی تر ئاسایییە ئەگەر لە پۆلێکدا 30 قوتابیمان هەبێ 29 دان یەک مەلزەمە بەکاربێنێ ئاسایە تۆ لەو مەلزەمەی تێناگەی بڕۆ مەلزەمەی کتر بکڕە چی تیایە تۆ جیاوازی خودای مرۆڤەکانی بە جیاوازی دروست کردووە ئەگەر ئێمە هەمومان یەک ئاسی تێگەشتنمان هەبایە هان دنیا هیچ مەعنایەکی نابوو ئێمە جیاوازین بۆیە پێویست دەگەشتی جیاواز تاقی بکەینەوە هیوادارم سوودێکم پێگەیاند بن کاتێکی خۆش و خواگەدارتان بێت